الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. صلاة خواهی گەورەتان لەسەر بێ خوشکانی بەڕێزم برانی ئەزیز، خۆشحاڵین لە ئاڵقەیەکی تر لە دەرفەتێکی تر لە خزمەتتان داین لە بەرنامەی وشە قورئانیەکان و جیاوازی لە جوانیاندا. لە بابەتی ئەم جارەمان باس لە بابەتێکی زۆر تایبەت دەکەین و زۆر گەورەگرین کە باسی دایک و باوکە. ئەم بابەتە هەرچەندی وەکو خۆی وەکو لانە عیلمەکەی چێژبەخشە تایبەتە، بەڵام هەر ئاەتێک هەر فەرمودێک کە لەم بابەتەدا ئەگەر باس و خواسی لێ بکەین بابەتێکی پەروەردەیشی لەگەڵدا. خوای گەورە یارمەتی هەموو لاکمان بدە لە خزمەت دایک و باوکماندا چاک ڕەفتار بین، چاک بین لە خزمەتیاندا، و خوای گەورە وامان لێ بکە کە مایە ڕەزامەندیان بین و لەگەڵ دایک و باوکمان لە بەهەشتە نەبڕاوەکەی خۆیدا کۆمان بکاتەوە. جەناب مامۆستای بەخێر بێ. خوای گەورە پاداشتی بەخێرتان بدات. خوای گەورە سەلامەتتان کە قورئانی پیرۆز دەستەواژەی ئەبەوەین و والیدەینی بەکارهێنا بۆ دایک و باوک. ئەم جیاوازیانە جەنابەت لە چیدا دەیبینی؟ بەڵێ، دیارە خوای پەروەردگار بە حکمەتی خۆی هەر مەخلووقێکی خەڵق کردووە، ئەرشیش پێسپاردووە، هیچ شتێ بەبێ هۆکار دروست نەبووە. و ئەو ئەرکەشی کە پێسپاردووە گونجاوە لەگەڵ پێکاتەکەیە، لەگەڵ مەکانەتەکەیە. بۆ نمونە خوای پەروەردگار کە ئینسانی خەڵق کردووە لە دوو پێکاتە، لە ژن و لە پیاو، لە دایک و لە باوک. هەر یەکێکیان ئەرشیشی لە ئەستۆدایە، ئەرکەکەشیان گونجاوە لەگەڵ پێکاتەی جەستەییان، لەگەڵ پێکاتەی دەرونیان. كل ميسر لما خلق له. پێغەمبەری خوا دەفەرمێ هەر یەکێک کە بۆچی خەڵق بووە، ئەو شتێک کە بۆی خەڵق بووە بەلای ئەوە ئاسانە. ئەو کەسە لە بواری خۆیە، بۆ نمونە ئافرەت، ئەو ئەرکانی لە ئەستۆی ئافرەتیاندا سەرکەوتوویە، ئەو ئەرکانی لە ئەستۆی پیاوە پیاوتیان لەواندا سەر. هیچیان ئەگە ئەرکەکانمان گۆڕیەوە شتێکی ناشیرن دەردەچێت. بۆیە ئێمە کە ڕۆڵی پیاو دەبینین، پیاو وەزیری خارجیە، زیاتر ئیشی دەرێ دەکا. ئافرەت وەزیری داخلیە، ئیشی ناوە دەکا. بۆ ناوە ئەمە پێویستیمان بە سۆزە، بە عەتفە، بە حەنانە، بە بەزەییە، بە نەرمونیانیە. ئافرەت دەنگی ناسکە لەگەڵ میهنەکەی خۆیە، حتا بەیانی لایلایی بە دیار مناڵەکەیەوە دەکا، وەرز نابێ. بەڵام باوک بەعەکسەوە، چونکە بۆ ئیشی دەرەوە پێویستی بە جەستەیەکی زبرە، بە دەنگێکی گڕا، بە هێز و قووەتێکە. بۆیە زانان دەڵێن باوک ڕەمزی توندیە، ڕەمزی قووەتە، دایک ڕەمزی نەرمونیانی و سۆز و عەتفە. لە وەسفی دایکە کاتێک خوای پەروەردگار باسی والیدەین دەکات، لە مەقامی دایکا دەیهێنێ، چونکە وەلەد زیاتر لە چێ بووە؟ لە دایک بووە. کە لە دایک بووە، کە باسی دایک دەکات، باسی ئیحسان و بێڕ و چاکەکاری دەکات. کەواتە والیدەین ویلادەیە، لە ویلادەوە هاتووە، بۆیە زیاتر جانبی ئافرەت دەگرێتەوە، دایک دەگرێتەوە. بۆیە لەگەڵ دایکیشە، چونکە دایک ڕەمزی حەنان و سۆز و نەرمونیانێ، لەگەڵیدا زۆر باش بە ڕێزی بگرێت، چاکەی لەگەڵدا بکە، ئیحسان وبالوالدین. قضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. بەڵام کاتێک دێتە سەر باسی باوک، ڕۆڵی باوک، یعنی باوک لەبەرەوەی ڕەمزی قووەتە، ڕەمزی کارکردنە، ڕەمزی مەسئولیەتە، بەرپرسیارەتیە، ڕیعایەیە، زیاتر خوای پەروەردگار ئەبەوەی زیاتر ئەوە دەکات بەسەر باوک. ڕۆڵی باوک لێرە زەق دەکاتەوە. باوکیش زیاتر ئیشی چی دەکات؟ ئیشی سەرپەرشتیاریکردن، زیاتر میراتە، قیوامەیە، ئیدارە و شئونی ماڵە. ئەوسا لە دەرێک کرێکارە لەگەڵ بلۆک و شیشی و چکمەتۆ مامەڵە دەکا، ئافرەت لە ماڵەوە، واتە دایک لە ماڵەوە مامۆستایە، لەگەڵ گۆشت و خوێن و ئێسقان لەگەڵ مرۆڤێک مامەڵە دەکا. هەرمە معنای ئەوە نییە کە وەلەیسە الذەکەڕ کەلئونثا، معنە کۆمەڵە جیاوازی زۆریان هەیە، وەکو جەناب فەرموو ئەگەر دەورەکان ئاڵ و گۆڕ بکرێن، جوانەکان لە بین دەچن و لەناو دەچن. دکتۆر ئیبراهیم تاهیر کتێبێکی هەیە، جیاوازیەکانی نێوان ژنان و پیاوان، زیاتر لە 2700 جیاوازی باز دەکات. لەسەر ئەو ئاەتە پیرۆزەی کە دەفەرمێ وەلەیسە الذەکەڕ کەلئونثا، کە دەڵێ ئەم دوانە هاوشێوە نین، لە تەوقی سەریان و بۆ بەری پیان دوو پێکاتەی جیاوازن. بۆیە بە زۆری کێشەی خێزانی لەو کاتەیە دروست دەبێت کە پێکاتەکان یەکتر ئاگادار نین. ئەم سۆز و حەنانی زۆرە زوو دەگری، ئەم ڕق و توندا
يعني گەورەترین حادیسە بێ ناگری ئەم دەڵە ماشەڵڵا چەندە دڵیان ڕقا و بە هیچ سوال ئەویش دەڵێ ئادەکەی دەگیریا یعنی بۆیە ئاگادار نەبوون لە پێکاتەکانی یەکتر کێشەی خێزانی زۆر دروست دەکات. زۆر جوان مامۆستایەکێک لەوەی جەنابەت فەرمووت دەڵێ الکەلام یەجڕ بعضه بعضا قسان ڕادەکێشێ پیا و زیاتر لانی ژیری و عەقڵ بەسەریدا زاڵە عەتف و هەست و سۆزەکەی کەمترە و ئافرەت لانی هەست و سۆزداری و عەتفی بەسەردا زاڵتر دەکرێت بڵێین زاڵ بە بەسەر لانی عەقڵ و ژیرەکەیدا بۆی پیا و زیاتر بڕیارەکانی لە ڕوانگەی ژیریەوەدا ئافرەت زیاتر لە ڕوانەی عاتیفی ئەو بۆ ئیشەکەی خۆی مێنەکەی خۆی پێویستی بە عەتفە بۆ مێنەکەی خۆی پێویستی بە عەقڵە. هەر ئەوە مامۆستا گەل لە بەخێوکردنی منداڵێکدا ئەم قسەیە ببینە بواری عەمەلی پیا و زۆر تەحەمولی ئەوەی نییە کە سەبر بگرێ لەگەڵ منداڵ و تااقەتی گریان و شەون و خۆنیکردین لەگەڵ منداڵینە بەڵام دایک بە سیفەتی دایکبوون و بە سیفەتی ڕەحم و بەزی و هەست و عاتیفێکی زۆریە ئەم منداڵە بە دیارەوەدا دەنیشێت یعنی شەون و خۆنی لەگەڵ دەکات بەخێوی دەکات پاک و خاوێنی ڕادەگرێ ئەسڵە مامۆستا ئەو هەموو ناڕەحەتی کە لە حەملی یەکەمدا بینێتی ئەم ئافرەتە و دواتریش شەون و خۆنی و گەورەکردن و بەخێوکردنی منداڵەکەی جارێکی تر ئەم ئافرەتە ئامادەیە ببێتەوە بە دایک بۆ جاری دووەم و بۆ جاری سێم و جاری چوارەم ئەمە هەمووی وەکو بڵێ ئەو جیاوازانەی لە نێوانیاندا هەیە. مامۆستا بەڕێز ینی خۆی پەروەردگار زۆر حەکیمە بەڵێ لەبەرەوەی خۆ دایک و باوک هەردووشیان بڵێن دایک و باوکی خۆتت بەڵام لە بینی ئەم دوانەیە بۆچی 3000 فەزلی دایکی داوە بەسەر باوکە ئومک ئەجا فەرمی ئەبوو ڕاست لەبەرەوەی ئەو وەزیفەی کە دایکێتی قورسترە زیاتر بە مناڵەکەەوە ماندوو بووە زیاتر شەون خۆنی پێوە بینیوە 9 دانە مانگ بەس حەملی هەڵگرتووە 2 دانە ساڵ بەس شیری پێداوە ئەو جا لەگە گەورەکردنە یعنی ئەو هەموو ماندووبوونەی پێوە بینیوە حەقی دایک زۆر قورسترە یعنی لێرێ ئێمە کە سەرنج دەدەین زۆر جار یعنی ئێستا ئێمە نەمانتوانێ بەڕاستی حەقی دایک و باوکماوە پێویست بدەینەوە لەبەرەوەی ئەم دایکە ماندووبوونی زۆری بە مناڵەکەیەوە بینیوە بەڵام لە مقابلە باوک لەوانەیە هێندە ئەوە نەبوو بێ یعنی بەڵێ هەر ئەوەیە کە جەنابەت فەرمووت کە پیاوەکە دێتە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ من ئەحق الناس بحسن صحابەتی کە لە هەموو کەسێک لە پێشترە ئەولاترە کە من چاکی لەگەڵ بکەم فەرمی قالە ئومک دایکت نەکەرەوە نا مامۆستا ئێمە شتێکی جوانتریش لەوە یعنی لەبەر فەزلی دایک کەسێک دێتە لای پێغەمبەری خوا دەفەرمێ پێغەمبەری خوا زۆر تاوانبارم دەفەرمێ ئەلەکە قالە لا دەفەرمێ ئەلەکە خالە خوشکی دایک بۆ نافەرمی عەمە خوشکی باوکە الخالة بمنزلة الأم حتا ئێستا لە کوردەواری خۆشماندا یا دەوترێ خاڵ خوازیان مەزن دەکەن یعنی لەبەرەوەی خاڵ برای دایکە بە زمان برای باوکە حتا خاڵیش ئەجرێکی زیاتری هەیە زیاتر ئەوەکەی خۆشتر خۆشەویست بۆیە ئەم پلەپایە بۆ خوارێ حتا لە بینی کچ و کوڕە دەڵم پوریش بۆنی دایکیان لێدێ حتا لە بینی کچ و کوڕە چونکە ئەم کچش دەبێتەوە دایک دوجار ئەتۆ 2 کچ پەروەردەکەی من عال جاريتين حتى تبلغا كنا له سطر من النار بەڵام چەند فەزلی بەخێوکردنی کوڕ هاتووە بەو شێوازە نییە ئەوەتا لێرەیە ئیمان ئەحمەدی دەفەرموو مژدە بێت الأنبياء أبو البنات زیاتر پێغەمبەران باوکی کچان بوون بۆیە فەزلی ڕێزی دایک زیاترە لە باوک لەبەر ئەوەی بەڕاستی ماندووبوون و ئەرشی زیاتر بینیوە جوانە مامۆستا لەگەڵ لە ئاەتەکانی قورئاندا کە باسی ئەبەوەین دەکا زیاتر وەکوتمان دەیباتەوە سەر جانبی میرات و باسی قیوامە و کە باسی ئەبەوەینە زیاتر باس لەوەیە کە باسخوازەکە لەگەڵ باوکە بۆیە دەفەرمی ئەبەوەین چونکە ئەبی تێدا زیاتر مەبەسە ئەبەوەینی لكل واحد منهما السدس يعني بەڵام والدین زیاتر باسی والیدەیە دایکی دەرەوە بەمان باوک دەیکا پارە پەیداکردن کەبات یعنی ئەمە کە جووە تەصنیفی قورئان دەبینین مامۆستا ماشەڵڵا تەصنیفەکانی هێندە جوانن یعنی کامە مەرتەبە و پلەپایی گەورەترە لە پێشەدای ناوە ئێستا لە بواری دزیە
لبين جنوب بياو تشيهان بالي بيش والسارق والسارقة فاقطعوا إلى أيديهم بابة الزنا الزانية والزاني الزانية والزاني تشيهان بادئية كما يعني دستية كلمة هي أواني بيش قصتها ليرشا لأبوينا لبواري مالو سامانو بجيوي دلو كسابتا باوك دستي هي بەڵام لە مەسائلی پەروەردە و سۆز و عەتف و حەنانە دایک دەستی هەیە جوانە یان کە باسی وأما الغلام فكان أبواه مؤمنين يعني كباسي أم منك وقتي خوي وكان أبوهما صالحا باسي بوتشي لبروي باريكي بوبزي هشتون لبروي خميل يخواردون لبروي إداري كدو رعاية كدو لسبي من دالي زياتر لسر باوك ادعوهم لآبائهم هو أقسط عند يعني بيغمبر يوسف سلامي خواهي قولي لسبي كاتب كباوشي ورفع أبويه على العرش وخروا له سجدا شكا أو ما ويك بيغمبر يوسف سلامي خواهي قولي لسبي ديارنا ما زياتر چيه بخمي بو زياتر چيه بلاني بودا دنا كوراكي دنا بشن بدي بقرن أو أبكن يعني أم إدارة أم رعايته أم بسروك النزيات باوق بو بلام لبر وردك يا دايكا زاد ما وصشتيكي تر زوزو جرينجا يعني زور أساس هرشتو زانان دفرمون إصلاح أي وضع الشيء في مكانه بله أي فساد وضع الشيء في غير مكانه كخواجة دفرمي إصلاح تنهبه وفسادي مكان كاتيك چێژەی خێزانی دروست دەبێت کە دایک ڕۆڵی باوکی بینی باوک ڕۆڵی دایکی بینی ینی باوک ڕەمزی زبری و توندیە دەبێت زیاتر مناڵەکان لە باوکیان ترسێت ئیمزای کۆتایی دەبێت ئەو بیکە بەڵام دایک ڕەمزی حەنانە ڕەمزی سۆزار باوش هەر کاتێ لە ماڵەکە دایک تون بوو باوک نەرم بوو ئەم ماڵ لێ هەڵدۆش ئەمە زۆر من مڕاعاتم کردووە تێبینیشم کردو کە بەڕاستی لەو ماڵانەیە ماڵەکە فاشی پیاوی وا بۆتە هیچ کارە و ئافرەتەکەش بۆتە هەموو کارە قسە بەدەستە ئەم ئیدارەی باسکە لەو ئەنزیل و ناسە مەنازیل خەڵکی لە پێگی خوان دابنین هەر کەس و ئیشی خۆی بکە ئەمەیە ولا تفسدوا في الأرض بعد إصلاحها خۆی پەروەردگار ئەم وەزیفانە ئەو دیاری کردو لە شوێنی خۆی داناون دیاری کردو فەساد ئەوەیە سا ئێمە کۆمەڵشتی سپیمان هەیە بەڵێ سا دەڵێ دەوتێ پیاو چاترێژن پیاو بۆ ئەرچی خۆی لە پیاو فەزلی هەیە پیاوش بۆ ئیشی خۆی بەسەر ئافرەتا فەزلی هەیە هەرێکە و لە شوێنی خوا ئێمە سۆدەمان هەیە شەکرمان هەیە خوێمان هەیە باش ئاردمان هەیە لیمۆن دزیمان هەیە هەمووی سپین بەڵێ کامیان چاترن هەرێکە بۆ شەم بۆ شوێنی خۆی چاکە ینی دواتە ئێمە لێرە دەبێت بکەین فەزلی ئەفزەلیەتی هیچ یەکێک لە دایک و باوک بەسەر یەکترا نییە لە شوێنی خۆیان بەڵام بۆ پێگەکەی خۆی بۆ ئیشەکەی خۆ هەر کەسە و لە بواری خۆیدا سەرکەوتووە ماوەسا لە ئەوەی جەنابەت فەرمووت خوا پاداش داتەوە ئەبەوەین زیاتر باسەکە لەو ئاەتاندا کە باسی باوکی تێدا زاڵ بێت مەیلەکە بەلای باوک دابێت بە ئەبەوەین هاتووە کە مەیلەکە بەلای دایک دابێت و باسی چاکەکردن و داوا لێ خۆشبوون و ئیحسان و ئەمانە بێ باسی والیدین ماوەسا لە قورئاندا باسی ئەبەوەین لە سێ سیاقدا هاتووە سیاقی یەکەمیان باسی میراتە وەتە باسی پیاو زیاتر دەسەڵاتی دابشکردنی میرات و پارە و ئەم شتانە هەیە بۆیە دەفەرمێ ولأبويه لكل واحد منهما السدس باسی دەفەرمێ ئەبەوەیهی سیاقی دۆماوەسە باسی شانازیکردە کاتی خۆی عەرەب لە سەردەمی جاهیلەتدا کە دەچوونە مزدەلیفە باسی باو باپیرانیان دەکرد شانازیان بە باو باپیرانی خۆیانەوە دەکرد خواهي قرد فرمي فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرى دفرمي آباءكم يعني لو أوي باسي بيغمبر يوسف عليه السلام كباوكي دخات سر تختي باشاتي ورفع أبويه على العرش باسي فخرو شانازي بيوكرنا سياقي سيم أوي باسي نسبة ادعوهم لآبائهم هو أقسط عند الله يعني غلامكي وأما الغلام فكان أبواه مؤمنين وكان أبوهما صالحا النسبة بولاي باوكان سيسياقشتكي جوان بكا سرنج راكشام كواتب أبوين لقرآن دا زياتر ميل بلاي باوك داديت وباس لباوكا ووالدين زياتر ميل بلاي دايكا الزوري لقال والدينا وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا يعني كباسي والدين دك إلا باسي إحسان دك باسي بردك ولا تقل لهما أف ولا تنهرهما
لەبەرەوەی ڕۆڵی دایک لێرە پێشکراوە ینی نابێت بەرامبەریان دایک گەورەترە ئەنی ئەجری لە ڕووی ڕێز و لە ڕووی نەرمونیانی و لە ڕووی چاکەکردن و لە ڕووی سۆز لەگەڵ نواندنە دایک پێشکراوە کەواتە دەکرێت لە خیتای میسکدا بڵین حەدیسەکەی کە بۆ هڕە گێڕایەتەوە دەڵێت پیاوێک کاتە خزمەت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمی قال ئەی پێغەمبەری خوا من أحق الناس بحسن صحابەتی کێ لە هەموو کەسەی لە پێشتر کە چاکی لەگەڵکم قال أمك فەرمووی دایکت دەڵێ قلت ثم من ئەی لە دوای دایکم قال أمك جاری دوم فەرمووی دایکم فەرمووی ئەی لە دوای ئەو کێ ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جاری سێمە فەرمووی دایکت باشان کابرا گوتی ئەی بۆ جاری چوارم ئەی لە دوای دایکم قال ئەبووک چکە دایک ئازاری حەمل و ژانی منداڵبوون و شەونخوونی دوای لە دایک بوون دەچێژێ بۆیە سێ حەقی گەورەترە بەسەر منداڵەکەیەوە لە چاو باوک و نەبێت ئەگەر بەهاشت الجنة تحت أقدام الأمهات باش لە ژێر پێی دایکاندا بێ باوکیش مەکانەتێکی زۆر بەرزەیەکە الوالد أوسط أبواب الجنة باوکیش دەرگای ناوەڕاستی باشتە خی گەورە یارمەتیماندا قەدر و بەها و نرخی دایک و باوکمان بزانین و داری بەربین بوویان و چرایکە ڕۆشین بین بۆ ژیانیان و ئینشاءالله سەدەقات و حەسەناتی جارەیە بین بۆیان وخی گەورەوەمان لێ بکە کە لە خزمەتیاندا چاک ڕەفتار بین لێمان ڕازی بن بەڕهۆی ڕەزامەندی ئەوان و ڕەزامەندی خی گەورە بەدەست بین ئامین لە ئەڵقەی داهاتوودا ئینشاءالله تعالى خی یارمەتیماندا لە باس خواسێکی تر دێنە خزمەتان خی گەورە پشت و پەنە هەمولاک بێت و لە ئامانتی خی گەورەدا بن وەسەلام عەلەیکوم وەڕەحمەتوڵڵاهی وبەڕەکاتوه